فێرخوازانی پۆلی دێمەوێژەی ئەو کاتتان باش لە وانە یەکەم لە مێژووی شارستانیەتەکانی پۆلی دێمەوێژەی باس لە سەرەتاکانی دەرکەوتنی شارستانیەت پێناسەی شارستانیەت و گرنگترین دیاردە شارستانیەتەکانی ناوچەکانی کوردستان دەکەین. دیارە لە دێر زەمانەوە لە دوای نیشتەجێبوونی مرۆڤ لە ناوچەکانی جیهان، دوای ئەوەی کە مرۆڤ لە ناوچە شاخاوەکان کۆچ کرد بۆ ناوچە پێدەشتەکان، وردەوردە لەو قۆناغەوە بەهۆی زەروریەتی ژیانی ئینسان دیاردەکانی شارستانیەت وەدەردەکەون. مەبەست لە شارستانیەت بە شێوەیەکی گشتی بریتیە لە هەموو ئەو دەستکەوتانەی کە مرۆڤ لە بوارەکانی هەزر، ڕۆشنبیری، هونەر بەدەستی هێناون، هەروەها لە بواری ئابووری و کشتوکاڵ و بازرگانی و پیشسازی هەتاوەکو ئێستا وەدەستی هێناون. یعنی هەموو ئەو دیاردە شارستانیەتانە کە مرۆڤ لە بواری بیرکردنەوە و ڕۆشنبیری و هونەر، هەروەها لە بواری کشتوکاڵ و ئابووری و تەنانەت پیشسازی و بازرگانی وەدەستی هێناون، پێ بەپێ گۆڕانە مێژوویەکان هەتاو قۆناغی ئێستا هەموو ئەوانە دەکرێت بخرێن ناو چوارچێوەی شارستانیەتەوە. بە شێوەیەکی گشتی دەخوێندنی مێژووی شارستانیەتدا دەبێت ڕەچاوی چەند خاڵێک بکرێت. یعنی دەرکەوتنی شارستانیەت بە ڕۆژێک و دوو ڕۆژ نەبووە، بۆیە پێویستە لە خوێندنی شارستانیەتدا ڕەچاوی چەند خاڵێک بکرێت. یەکەمین خەڵەوەی کە شارستانیەت قۆناغ بە قۆناغ دەرکەوتووە، یعنی ئەوە نەبووە لە ماوەی شەو و ڕۆژێکدا شارستانیەت وەدەرکەوێت، بەلکو شارستانیەتی کە ئێستا دەیبینین بەرهەمی هەزارها ساڵ پێش ئێستایە. دوو هەموو گەلانی دنیا بەشدار بوون لە دەرکەوتنی شارستانیەتدا. شارستانیەت تایبەت نییە بە یەک گەلی دنیاوە، بەڵکو تایبەتە بە هەموو گەلانی دنیاوە. خەڵێک کە لە خوێندنی شارستانیەتدا دەبێت ڕەچاوی بکرێت ئەوەیە کە گەلانی دنیا شارستانیەتیان لە یەکتری وەرگرتووە. ئێمە لە دواییدا باسی دەکەین هەتاوەکو فیرعەونەکانی میسر ئەسپ و گالیسکەیان لە نەتەوەی میتانیەکان لە کوردستان وەرگرتووە، یعنی دیاردەکانی شارستانیەت ئاڵوگۆڕ کراون. تایبەتمەندیش کە ئەوەیە کە ژینگە ڕۆڵی دیاری هەبووە لە دەرکەوتنی شارستانیەتدا، بۆیە دەبینین کە هەندێک دیاردەی شارستانیەت لە ناوچەیەکی سەرڕووی زەوی دەردەکەون و هەندێک دیاردەی تر لە ناوچەیەکی دیکەی سەرڕووی زەوی وەدەردەکەون. تاوان بەشێک لە دیاردە شارستانیەتەکانیش دەگەڕنەوە بۆ چاخەکانی کۆن. ئەوە یەکێکە لە خاڵەکانی دیکە کە لە خوێندنی شارستانیەتدا دەبێت ڕەچاو بکرێن. بۆ نمونە دۆزینەوەی ئاگر کە یەکێکە لە دەستکەوتە شارستانیەتەکان دەگەڕێتەوە بۆ چاخەکانی پێشزاین. خاڵێش کە ئەوەیە کە هەندێک لە شارستانیەتەکان دەگۆڕێن، یعنی ئەوە نییە کە تایبەت بێ بێ قۆناغی دیاری کراوە، بۆکو لە فترێکەوە بۆ فترێکیکە گۆڕانکاری بەسەردادێ. خاڵێک کە زۆر گرنگە ئاماژەی پێبدەینەوەژەوە دەبێت دوورکەوینەوە لە پێناسەکردنی مۆرکی خۆجێی بە دیاردەکانی شارستانیەت، بەڵکو شارستانیەت مۆرکی هەموو نەتەوەکانی جیهانە. دەمە سەبارەت بە شارستانیەتی کشتوکاڵ، لە ڕاستیدا لەگەڵ دەرکەوتنی شارستانیەت لە ناوچەکانی جیهاندا و پێناسەی شارستانیەت بۆ دەرکەوتنی شارستانیەت دەوگەڕێنەوە بۆ کوردستان، چونکە لەگەڵ کۆتایی هاتنی ژیانی شاخەکان و نیشتەجێبوونی مرۆڤ لە ناوچە پێدەشتەکان یەکەمین شوێن کە کشتوکاڵی تێدا دەرکەوت، وەکو یەکەمین دیاردەی شارستانیەتی مرۆڤایەتی بریتیە لە کوردستان، چونکە مرۆڤ لە چاخکۆنەکان کاتێک لە ناوچە شاخەوەکانی کوردستان ژیاوە، کاتێک کۆچ دەکات بۆ پێدەشتەکان هەولی بەرهەمهێنانی کشتوکاڵ دەکات، چون کشتوکاڵ یەکەمین دیاردەی شارستانیەتە لە ژیانی مرۆڤایەتیدا، بۆیە لە گوندی چەرمۆ نیشتەجێ دەبێت کە یەکەمین گوندی کشتوکاڵیە لە هەموو جیهاندا. گوندی چەرمۆ لە ناوچەی چەمچەماڵ دەبێتە یەکەمین لانکەی دروستبوونی کشتوکاڵ لە جیهاندا. هاوشانی گوندی چەرمۆ چەند گوندی چکەشمان هەن لە کوردستان کە کشتوکاڵان تێدا ئەنجام دراوە، لەوانە گوندی نمریک لە پارێزگای دووهۆک کە کشتوکاڵی تێدا ئەنجام دراوە هاوشانی گوندی چەرمۆیە. تەمەن سەبارەت بە قۆناغەکانی شارستانیەت، تەمەن شارستانیەت بە چەند قۆناغدا تێپەڕیوە. قۆناغی یەکەمین شارستانیەت بریتیە لە کشتوکاڵکردن کە ئەوە یەکەمین قۆناغی شارستانیەتی مرۆڤایەتیە لەگەڵ پەیدابوونی جۆگەکانی ئاودێری، چونکە کشتوکاڵ پێویستی بە ئاودان هەبوو، بۆیە جۆگەکانی ئاودێری لە ناوچەکانی کوردستان پەرەیان سەد. هاوشانی کشتوکاڵکردن دیاردەیەکی دیکەی شارستانیەت وەدەردەکرێت کەویش بریتیە لە ئاژەڵداری، چونکە ئاژەڵداری و کشتوکاڵ دوانەی بێکەوە بەستوون. لەو قۆناغەشدا یەکێک لە دیاردەگرنگەکانی دیکەی شارستانیەت بریتیە لە دروستکردنی گوندەکان، چونکە کاتێک مرۆڤ لە پێدەشتەکانی شەدی دەبێت پێویستی بەوە بوو کە لە شوێنێکدا لە ڕاستیدا بمێنێتەوە. ئەویش بریتی بوو لە دروستکردنی خانووەکان و لە دوایشدا بنیادنانی گوندەکان. قۆناغیش کەمانە لە دیاردەکانی شارستانیەت بریتیە لە دەرکەوتنی گۆزەکاری، تەمەنەوەش قۆناغێکی گرنگە وردەوردە مرۆڤ پێ بەرەو دروستکردنی هەنگاوەکانی دیکە، قۆناغەکانی دیکە هەنگاو دەنێ، بۆیە گۆزەکاریش بێچێک لە دیاردەگرنگەکانی شارستانیەت سەرهەڵدا لەگەڵ دەرکەوتنی پسپۆڕایەتیش. یەکێک لە قۆناغەکانی دیکەی شارستانیەت بریتیە لە مەسەلەی پسپۆڕایەتی، چونکە گوندێک بەرهەمێکی بەرهەمدەهێنا، گوندێکیکە بەرهەمێکی دیکەی بەرهەمدەهێنا. لێرەوە چی دروستکەوت؟ لێرەوە وردەوردە دیاردەکانی ئاڵوگۆڕ لە نێوان نەتەوەکانی دینیا لە نێوان گوند و شارەکاندا دروست بوون، کە ئاڵوگۆڕی ژێکێکە لە دیا قۆناغە گرنگەکانی شارستانیەت لەگەڵ دروستکردنی چەک، چونکە کاتێک مرۆڤ
لە ناوچە نیشتەنەکان لە دەشتەکاندا نیشتەجێ بوو، پێویستی بە کەلوپەلێکی بوو خۆی پێ بپارێزێ، لێرەوە چەک وەدەرکەوت ماسی بخۆ پاراستنی مرۆڤ. خاڵێکی کە زۆر زۆر گرنگە و قۆناغش گرنگی شارستانی تێبەریتێ لە مەسەلەی دۆزینەوەی ئاگر، مەهم بە مەسەلەی خۆ گرمکردنەوە، ئەمیش مەسەلەی چێژلێنان کە بەیەکێک لە دیاردەگرنگەکانی شارستانیت دائەنرێ. ولاموشی گرنگتر بریتی بوو لە دراوی زێڕ کە بۆ یەکەم جار لە شارستانیەتی لیدیا لەلایەن قارونەوە دۆزرایەوە، و ئەوەش یەکێکی کە لە دیاردەگرنگەکانی شارستانی مەبەستی ئاڵوگۆڕکردنی بەرەو مەکان و پەیدابوونی بازاڕ و شارەکان، دۆزینەوەی دراوی زێڕ هەنگاوێکی گرنگینە. تەوان وردە وردە لە ناوچەکانی کوردستان ئیدی گوندە کشتوکاڵەکان بڵاوبوونەوە. چەند گوندێکی کشتوکاڵیمان هەیە کە لە کوردستان داوادەر دەکەون، لە باشووری کوردستان وردە وردە گوندەکان بەرەو زیادبوون دەڕۆن. بۆ نمونە جگە لە گوندی چەرمەوە و گوندی نمری، گوندی ئەسوونەمان هەیە لە باشووری مووسڵ، هەروەها کەەوە هاوچەرخە لەگەڵ هەردوو گوندی شمشارە لە دەشتی ڕانە و گوندی چوخەماخی لە نزیک مەندەلی. یعنی تا دەهات گوندە کشتوکاڵەکان لە کوردستان زیادیان دەکرد، جگە لە گوندی شمشاری ڕانە، گوندی چوخەماخیش لە نزیک مەندەلی وەدەرکەوت. ئەوە بڵاوبوونەوەی گوندی کشتوکاڵەکان بوون. دام بەشێک لەو گوندە کشتوکاڵانی کە دۆزراونەتەوە مێژوخیان دەگەڕێتەوە بۆ 1600 پێش زاین، یعنی لە هەزاران ساڵ پێش زاین ئەو گوندە کشتوکاڵان دۆزراونەتەوە. بنمونە گوندی ئەلەف لە ڕۆژئاوای کوردستان و گوندی تەپەسەرا، ئەمە هاوکات بەشێک لە گوندەکانی دیکە مێژوخیان دەگەڕێتەوە بۆ نیوەی دووهەمی چاخی بردنی کانزایی، لەوانە شوێنەوارەکانی تەل عوبێد و شوێنەوارەکانی تەل عەجم محەممەد. گرنگترین لەوانە دۆزینەوەی پەیکر قوڕە کە ئاماژن بۆ پەیدابوونی مرۆڤ و سەرەتاکانی پرستش لەلای مرۆڤ، وەکو دۆزینەوەی خواوەندی دایک لە گوندی چەرمۆ و تەپەسەراب و ئارپەچی و کۆتایی هاتنی چاخی بردنی کانزایی وردە وردە مۆری لۆلێیش دۆزرایەوە. هاوکات پرزگا لە باشووری عێراق و لە تەپەکوراش دۆزرایانی ئەوە وردە وردە ئەو هەنگاوە شارستانەتانە بوون کە مرۆڤ پێ بە پێ لە دوای نیشتەجێبوونی مرۆڤ هەم لە ناوچەکانی کوردستان و هەمیش لە ناوچەکانی عێراق هەنگاوی گرنگی بوونە. بەدەر لەوانە چەندین نەتەوەی جۆر بەجۆر لە ناوچەکانی کوردستان ژیاون کە ئەوە لە چوارچێوەی دانیشتوانی کۆنی کوردستاندا پۆلەند دەکرێن. تۆمارە سۆمەری و ئەکادیەکان لە هەزارەی سیهەمی پێش زاین ئاماژە بە دانیشتوانی کۆنی کوردستان دەکەن، یعنی لە هەزارها ساڵ پێش زاین تۆمارە سۆمەری و ئەکادیەکان ئاماژان بە دانیشتوانی کۆنی کوردستان کردووە، و لەو سەردەمەدا بە وڵاتی کوردستان نووسگوتراوە وڵاتی سۆپارتۆ و بە دانیشتوانەکانیشی کە کوردە کوتراوە سۆپارتیەکان، یاخود لولۆپیەکان، یاخود گۆتیەکان. هەتا لە هەزاری یەکەمی پێش زاین ناوی دیکە بۆ کوردستان نێرا، لەوانە وڵاتی ئۆرارتۆ، وڵاتی میدیەکان، وڵاتی مانیەکان، وڵاتی زگورت، و بەو شێوەیە ناوی هاتووە کوردستان. تەمەن یەک لە مێژوونووسە هەرە گرنگەکان کە لە دەرەنجامی شاڵاوی گریکیەکان بۆ کوردستان سەردانی ناوچەکانی کوردستانی کردووە، مێژنووسی گریکی زینەفونە کە لە دووربری ساڵی 401 پێش زاین تەمەن ئەوە یەکەمین کەسە کە ناوی کوردی هێناوە لە کتێبەکەیدا بە ناوی ئاناباسیس. زینەفون لە کتێبەکەیدا ئاناباسیس بەرەو باکوور ئاماژە بە دانیشتوانی کۆنی کوردستان دەکا و بە نەتەوەیەکی ئازای لە قەڵام داون. تەمەن لەو قۆناغە لە قۆناغەکانی پێش زاین چەند نەتەوەیەکی دێرین لە کوردستاندا نیشتەجێبوون، یەکێک لە نۆتانە بریتین لە لۆلۆبیەکان. ئەوان لۆلۆبیەکان یەکێکن لە نەتەوە دیرین و ڕەسەنەکانی کوردستان کە لە تۆمارە سومەرەکاندا بە شێوەی لۆلۆبی، لولومی، لولو ناوی هاتووە، و ئەوانە لە ناوچەی شارەزووری کوردستانی باشووری ئێستا زێدی ڕەسەنیانە، یعنی لە ناوچەی شارەزووری نیشتەجێبوون، و سنووری جوگرافیەشان سنووریەکی بەرفراوان گەورە بوو. بنمن لە شارەزوورەوە دەگەنە ڕووباری سیروان، دەگەنە چیاکانی زاگرۆس، و دەگەنە ڕۆژڵاتی زێی بچووک لە ناوچەکانی پشدەر. یعنی ئەوە بۆ قۆناغە سنووریەکی فراوان و گەورە بووە. بەڵام لولوبیەکان تەمەن دووچاری پەلاماری نەتەوەکانی دیکە دەبنەوە، لەوانە تەمەن لولوبیەکان دووچاری پەلاماری ئەکادیەکان بوونەوە، و لە شەڕی دەربەندی گاوردا ئەکادیەکان بەسەرکردایەتی نەڕامسین بەسەر لولوبیەکاندا سەرکەوتوون، و داتاشراوی دەربەندی گاور لە ناوچەی خۆپی قەرتاق ئاماژەیە بە سەرکەوتنی نەڕامسین بەسەر لولۆبیەکاندا. تەمەن داتاشراوی دەربەندی گاور یەکێکە لە شوێنەوارە گرنگەکانی ناوچەی کوردستان، و دەگەڕێت تاریخی دەگەڕێتەوە بۆ سەردەمی لولۆبیەکان و جەنگی لولۆبیەکان لەگەڵ ئەکادیەکان. یەکێکی دیکە لەو نەتەوە دیرینانەی کە لە کوردستان نیشتەجێبوون بریتین لە گۆتیەکان. گۆتیەکانیش یەکێکن لە نەتەوە ڕەسەنەکانی کوردستان کە لە هەزاری سنین پێش زاین لە هەرێمی کوردستان و تە لە باشووری کوردستان ئێستا نیشتەجێبوون، و سنووری جوگرافیان لە نێوان دەشتی زێی بچووک، دەشتەکانی زێی بچووک، و تە دەشتی ڕانە، دەشتی پشدەر، دەشتی مەرگا، هەتاوەکو ناوچەکانی تەختەق و خواری و تەختەق، تاوەکو ڕووباری سیروان، یعنی هەموو ئەوانە
کنترل کرا و لە قۆناغ هەندێک لە قۆناغەکانش توانی کنترلی هەموو عراق بکەن، یعنی سنووری گوتیەکان ئەوەندە فراوین و گەورە دەبێ، وەلە هەندێک لە قۆناغەکاندا شاری عراق خاوەتە کەرکووکی ئێستا پایتەختی گوتیەکان بووە، یعنی سنووریەکان ئێستگا زۆر گەورە و بەرفراوان بوو، و بۆ ماوەی 125 ساڵ گوتیەکان حوکمڕانی عراقیان کردووە، یعنی زۆرە نزیکەی یەک سەدە و چارەگێک ئەوانە فەرمانڕەوایەتی هەموو عراقیان کردووە. بەدەر لەوانە تەمەن دەوڵەتی گۆتی لە حکم دەرنامێنێتەوە بەهۆی پەلاماری دەرەکییەوە و بەهۆی فشاری سۆمەریەکانیشەوە وردە وردە دەسەڵاتی گۆتیەکان بەرەو لاوازی دەڕوا. یەکێک لە نۆتانی دیکە کە لە کوردستانیش زێوم بریتین لە خوریەکان، خوریەکان لە هەزاری دووەم پێزاین لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کوردستان بەتایبەتی لە کوردستانی ڕۆژئاوە و شاری نوزی کەرکووکیش لە باشووری کوردستان بۆتە مۆڵگەی سەرەکی خوریەکان. خوریەکان بە کۆمەڵێک دیاردەی شارستانێتی گرنگ دەناسرێنە، لەوانە گواستنەوەی دیاردەکانی شارستانێت هێنانیان لە ناوچەکانی دیکەی جیهانەوە بەرەو ناوچەکانی کوردستان. یەکێک لە دیاردە شارستانێتەکانی دیکەی خوری بریتی لە مەسەلەی بازرگانی، هەروەها دروستکردنی کۆشکی پاشایەتی یەکێک بووە لە دیاردە شارستانێتەکانی دیکەی شارستانێتی خوریەکان لەگەڵ پەرەپێدان بە مەسەلەی سیستەمی دەرەبەگایەتی، کە ئەوانە یەکێک بووە لە دیاردەکانی دیکەی شارستان لەگەڵ چەسپاندنی مەسەلەی دادوەری دادگەری، یەکێک بوو لە دیاردەکانی دیکەی شارستانیەتی خوری. تەمەن لە دەرەنجامی ئەو وانەیەدا یەکەم دۆزینەوەی کوشتکاڵ بۆ یەکەم جار دەگەڕێتەوە بۆ گوندی چەرمۆ لە باشووری کوردستان. مرۆڤ مێژنووسی گریکی زینەفون یەکەمین کەسە لە کتێبەکەیدا ئانە باسی زناوی کوردی هێناوە. و نەتەوە دێرینەکانی کوردستان ڕۆڵی دیارە نەبوو لە سەرهەڵدانی دیاردەکانی شارستانیەت لە کوردستاندا. و شوێنەواری دەربەندی گاور لە قۆپی قەرەدار یەکێکە لە شوێنەوارە گرنگەکانی کوردستان. لە تۆمارە کۆنەکاندا کوردستان بە وڵاتی سۆپارتۆ ئۆرارتۆ میدیەکان مانیەکان و زگرتوو ناوی هاتووە، و خوریەکان یەکەمین نەتەوەی دێرین ڕۆژهەڵات بوون کە ئارەزووی شەڕ و ململانیان نەکردووە، بەڵکو خوریەکان زیاتر بایخێن بە مەسەلەی بازرگانی داوە لە کوردستاندا. سوپاس بۆ جۆگرتنتان.